یەکێتی پشتی ڕێکەتن دگەل گۆڕان ڤە لڤینێن زێدەتر کرن و دڤێت هەفتیا داهاتی هەڤگرتنێ دگەل حزبا ئایندە ڕابگەهین. شاندا یەکێتی و ئایندە لە پشتی دەمژمێرێکیش جڤینێ پاشان دو شاندن هەڤبەش پێکانین و بریارە هەفتیا داهاتی کارێن وان تەمام ببن و دگەل حزبا ئایندە هەڤ بگرن. قسە لەسەر قوەی مەعنەوی و ئەو ئەزموونەی کاک قادر و هەڤاڵەکانی ئەکەین، ئەمە بۆ ئێمە زۆر زۆر گرنگە بەڕاستی. بۆیە من بە ناوی جەنابی مام جەلال و مەکتەبی سیاسیەوە خۆشحاڵی دەرەبڕم بۆ ئەوەی کە یەکەمین دانیشتنمان ئەتوانم بڵێم لە ڕووی پرەنسیپەوە مشتێکمان بڕیەوە. لە دوای هەفتەیەک دوا مژدە ئەگەیەنین بە قەواعدی هەردوو لامان و بە کەسوکاری شەهیدانی هەردوو لامان. شاندا هەڤبەش یا یەکێتی و ئایندە هویرکاریان ڕێکەتنێ و ماف و ئمتیازێ نا ئایندە دە ناف یەکێتی گۆتوبێژ دکن و لەسەر میکانیزمەکێ ڕێک دکەڤن کو ئەندام و کادرێن ئایندە دە ئۆرگانێن یەکێتیدا بهێن دانان. یانی تۆ وەرە حساب کە 82 بۆ ئێستا. عەتا سەراوی ئەندامێ جڤاتا ناڤەندا یەکێتی بۆ ئێن ئاڕ تی ڕاگەهاند مەکتەبا سیاسی و پشکێکژ سەرکرداتی و جڤاتا ناڤەند ڕازی بوون لەسەر ئەوێ چەندنی شادایە کو قادر عەزیز ببە ئەندامێ مەکتەبا سیاسی. هەردوو لامان جدین لە مەسەلەی ئەو یەکگرتنەوەی ئەو ڕێککەوتنە بە دەرککردن وەکو گوتم بە مەترسی قۆناغەکان بە ئەرکەکانی سەرشانمان و ئومێد دەکەین بتوانین بە کۆبوونەوەی هێزە چەپ و دیموکرات خوازەکان لەم قۆناغەدا بتوانین هەم هەنگاوێکی جدی باوێن لەسەر ڕێگەی یەکخستنەوەی نێو ماڵی کوردی و هەم بتوانین هاوکێشەکە بگۆڕین بە قازانجی چارەسەرکردنی کێشە و قەیرانەکانی ئەمڕۆی کوردستان. ژبلی حزبا ئایندە، حزبا زەحمەتکێشن کوردستانیش دبێژە پارتی و یەکێتیێ بزاڤان دکەن کو ژ وان نێزیک ببن و داخوازا کارێن هەڤبەش و هەڤگرتنێ ژ وان کەن. یەکێتی و پارتی پێکەوە دەستپێشخەری لابەلاشیان کردبێ لە ڕێی ڕەفیقایەتی و هاوڕێیەتی لەگەڵ ئەو برادەرانەی کە لە مەکتەبی سیاسی و سەرکردایەتی و دەستەی سەرۆکایەتی ئەم حیزبە هەن، ئەگەر بووە چووە بابی فەڕمییەوە ئەوە بە تەئکید زەحمەکێشان وەڵامی فەڕمی خۆی بۆ ئەو لایەنە ئەبێ کە ئەم دەستپێشخەرییە هەیە. هەفتیا دەرباز بوویە بارزانی دگەل شاندەکێ سەرۆکاتیە حزبا زەحمەتکێشان جڤیا. دە نهاژدا بەرپرسێن زەحمەتکێشان دبێژن بە ڕێکێن جودا بەرپرسێن پارتی داخوازا لێک نزیکبوونێ و کارێ هەڤبەش دگەل وان کریە.